هەرێمی کوردستان بۆ ڕۆژنامەنووسان بۆتە ژینگەیەکی مەترسیدار بۆ کارکردن و مەودای ئازادی ڕادەربڕین و دەنگی ئازاد لەلایەن دەسەڵاتەوە سەرکوت دەکرێت. بەڕێوەبەری سەنتەری میترۆ بۆ داکۆکی لە مافی ڕۆژنامەنووسان لە ڕۆژی جیهانی ئازادی ڕۆژنامەگەری ڕایگەیاند. ڕۆژنامەنووسانی کوردستان لە هەموو کات زیاتر پێویستیان بە ئازادی ڕادەربڕین هەیە و بارودۆخی ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان و عێراق لە دۆخێکی خراپدایە. لە کاتێکدا ئێمە لەگەڵ جیهاندا ڕۆژی جیهانی ئازادی ڕۆژنامەگەری پیرۆز دەکەین، ڕۆژنامەنووسانی کوردستان لە هەموو کات زیاتر پێویستیان بە ڕەخساندنی ژینگەیەکی ئارام و هاندەر هەیە. لە ناوچەکانی دەرەوەی ئیداری هەرێمی کوردستان بارودۆخی ڕۆژنامەنووسان خراپە. توندوتیژی و ڕێگری بەرامبەریان ئەنجام دەدرێت و کە دەبێت ئەو توندوتیژی و ڕێگری و جیاکاریانە بۆسێنرێت. ئاماری پێشەلکاریەکان 4 مانگی یەکەمی ئەمساڵ بەراورد بە 4 مانگی یەکەمی ساڵی ڕابردوو بە ڕێژەی لە 150 دابەزیوە. بەڵام دەشدانین ئاستی پێشەلکاریەکان لە کاندی توندبوونی بلملانەی سیاسی و فراوانبوونی نەڕەزاتەکانی شەقام زیاد دەکات. ئێستاش کە پارتە سیاسەکان و لیستە هاوپەیمانەکان دەچنە کێبڕکی هەڵبژاردنەوە ترسمان هەیە کە بگۆڕدرێت بۆ توندوتیژی بەرامبەر بە میدیاکاران و لە سەرەتای ئەم ساڵەوە تا ئێستا 49 پێشەلکاری بەرامبەر بە 36 ڕۆژنامەنووس و دەستگای ڕاگەیاندن ئەنجام دراوە. زۆرترین توندوتیژی لە پارێزگای هەولێر بووە. زۆرترین ئەو پێشەلکاریانەش لەلایەن هێزە ئەمنیەکانەوە بەرامبەر ڕۆژنامەنووسان دەکرێت. ئاماری پێشەلکاریەکان لە سەرەتای ئەم ساڵەوە واتە لە 1/1/2021 هەتا بەرواری 30/4/2021 بەم شێوەیە بووە. 49 پێشەلکاری بەرامبەر بە 36 ڕۆژنامەنووس و دەستگای ڕاگەیاندن ئەنجام دراوە. جۆری پێشێلکاریەکان بەم شێوازە بوون. ڕێگری لە ڕووماڵکردن 23 حاڵەتمان هەبووە. هێرش و هەڕەشە و سوکایەتی 15 حاڵەت هەبووە. زەوتکردنی کەلوپەلی ڕۆژنامەوانی 6 حاڵەت هەبووە. دەست بەسەرکردن بەبێ بڕیاری دادگا 5 حاڵەت هەبووە. گرتن و ئازاردان و شکاندنی کەلوپەلی ڕۆژنامەنووسان لە دەرەوە یاسای کاری ڕۆژنامەگەری بووە بە دیاردەیەکی زەق و ڕۆژ لە دوای ڕۆژ زیاتریش دەبێت. هەرچەندە یاسای ژمارە 35 ساڵی 2007 تایبەت بە ڕۆژنامەنووسان هەیە، بەڵام کاری پێ ناکرێت و ڕۆژنامەنووسان بە تۆمەتی داتاشراوی دیکە سزا دەدرێن و کەیسەکەی دەگۆڕدرێت. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.